ئەو چەند بەندە داکوتینە مەخسوس و تایبەت بۆ کاکە ئاکامی زاوای خۆشەویست، پێشکەشە بە برایەکانی زاوای، کاکە ئاوارە، کاکە ئاماس پیرەبابی، کاکە عەدنان پیرەبابی خۆشەویست، پێشکەشە بە مام فاخیر بابی زاوای. یاڵا. ئای بۆچێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ، بۆچێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ، تازەم دۆستێ گرتیە ئاڵیم کەوتۆتە فێڵێ، بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەچێڵێ، هەر پێی دەڵێم بۆ ماچێ بێ وەفایە نایەڵێ. ئەی ناتوانم خۆ ڕاگر بم وەکو یوسفی کەنعانی، زوڵەیخا لە پێشم دێ مەجبور نەبم بە جوانی، دەست لە عەشقت هەڵناگرم وەکو مەمی ئالانی، لەسەر باڵات بمگرن حوکمم دەن بە زیندانی، ببمە شەهیدی عەشقت دەرخواردم دەن دەرمانی، یاخود وەکو پەکەکە پێشمەرگەی نیشتیمانی، ئۆردوغان لێم مەنع کا کورداتی و کوردستانی، با 100 ساڵ زیندان کرێم هەر وەکو ئۆجەلانی، ناتوانم بەجێت بێڵم خۆشت زۆر چاک دەزانی، ناتوانم لێت یاخی بم بە شێوەی نۆشێروانی، چۆن نۆشێروان یاخی بوو لە حوکمی جاهیلانی، با لە دینم وەرگەڕێم وەکو شێخی سەنعانی، لەسەر تۆی سەرف دەکەم گشت تەمەنی جەوانی، مەجبور و عاشقی تۆم بەڕاستی و بەڕەوانی، بێ بەڵا بێ کاک ئاکام چاکی دەست بە گۆرانی، لە خزمەتی ئەندامم بۆوی دەڵێم گۆرانی، بێ بەڵا بێ کاک ئامانج پایەدار بێ ئامانج، قەت بەردی سارد و گەرم نەیەتە بەر پێی عەینی. ئای هەزار ماشەڵا جوانی دەڵێی مانگ و ئەستێرەی، دوێنێ چاوم پێی کەوت لای ماڵێ قورسی شێرەی، چاکی چۆنیم لەگەڵ کرد دەیگوت چۆنە عەلێرەی، پێم گوت چۆنی ئامۆزا دوو ماچم کرد بەو فێرەی، بەخوای جوانی وەکو تۆم نەدیوە لەو هەولێرەی، لەبەر سەر کوڵمەن دەمرم نەرمە وەکی کولێرەی، ئەو لە لۆت بێمە ژوانێ لە دەست مەدە ئەو خێرەی، دێرد لە ئامێز دەگرم شەو لەسەر قەلەوێرەی، بەچی ئیمانی بردوم بەو دوو برۆیە شمشێرەی، هەولێرت لەسەر گێڕم هەتاکو گوندی سوێرەی، بۆ ئەندام و ئاماجی بە بەندان دەکەم ژێرەی، کاک ئاکام زاوایە بۆی دەڵێم ئەو چەند دێرەی، هەر پایەدار بێ خوایە شادی کاک ئاوارەی، مەشهورە لەو هەولێرەی مەشهورە لەو هەولێرەی. ئەی یارم دەستەکانیە جوان دادەنێ پانیە، یارم دەستەکانیە جوان دادەنێ پانیە، یارە بە سەر و شەدەی ئەگەر موکریانیە، چاوشین و پر زەردە هەر دەڵێ ئەڵمانیە، بەبێ باڵای هەڵناکەم یەک دەقە یەک سانیە، با گشت خەڵکی گوێ بگرن لەو بەند و گۆرانیە، پێویستە هەڵی ڕێژم ئەوەم لەسەر شانیە، ئەو دنیایەی دەیبینی وا ڕووی لە وێرانیە، خۆشی تێدا نەمایە یەک دەقە یەک سانیە، ئەوەی لێرە ڕوو دەدا کاری نائینسانیە، بێ بەڵا بێ کاک ئاکام دوایێ نەڵێی وانیە، لە خزمەتی ئامانجم هەر دەڵێ ئەڵمانیە. ئەی شەو بۆ یارە جوانەکەم با بەس بێ خەم و عەسرەت، خوا دەکا ماڵای تۆم بێ نامەوێ ماڵ و سەروەت، هێندەم لە خوای داوایە ئەتۆم بکاتە قسمەت، دەست هەڵناگرم لە باڵت لە سێدارەم دا دەوڵەت، خۆشم دەوێی بە دڵ و گیان بێ درۆ و فشە و سوعبەت، پاش دوو ساڵ خۆشەویستی بۆ وا لێم کەتیە هەنجەت، بەزەیت نەهاتەوە بەمنی غەریب و نەگبەت، دەوەرە بم دەرێ ماچێ شەیتانی بکەم بە نەعلەت، ئاوات و ئارەزوومە ماچ بکەم سەری کوڵمەت، ماچی سەر کوڵمەت خۆشە شیرنترە لە شەربەت، سلێمانیت لەسەر گێڕم هەتا دەگاتە عەربەت، وا دەکا باڵای تۆم بێ دنیام بۆ دەبتە جەنەت، چناکەم زاوایە لە قەبری مردیت ڕەحمەت، پایەدار بێ ئاوارە سوێند دەخۆم دەبمە چوکەت، لە خزمەت کاک ئامانجیم خۆشەویستە بۆ میللەت، ئەندام پیرە بابی بژی پیاوی بە غیرەت، بێ بەڵا بێ کاک ئەمجەد دوور بی لە بەڵای نەگبەت. ئەی هەزار ماشەڵڵا جوانی بە بەژن و باڵە و پەرسەم، کەینە لە ماڵێ دەردێ هەروا لە سەری کوچەم، خۆمی بە قوربان دەکەم باخ و باغات و باخچەم. بێت وەک چەبم نەبێ ڕوو دەکەمە چۆڵ و چەم لە هەولێرێ بار دەکەم تێک دەنێم بەرگە و بوخسم بمکوژم بمخنکێنن من هەر شەیدای ئەو کچم سنگی پان و بەرینە وەک پێشی لۆری ئەچم گەر دەڕوا بە خاتونی دۆتە بەتری پر سەرچم ئەمنیش دەبم بە زازل فێری گەڕانی و دەرچم بەخۆم لۆی دەچمە ژوانێ نیگرۆی دەکەم ئەو پرسم ڕەنگ و سۆغەی لەبەر کەم لە پشت بەستم دەمانچەم بێ وەڵا بێ ئاکەم ئەو شەو چاکم بۆ نایە دیللە دەڵێی کەلەم چەم دیللە دەڵێی کەلەم چەم. تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات.